بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه ومن والاه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وسلمت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم إننا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها ويرد. خوشکانی بەڕێز، سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لەسەر بێ. خۆشحاڵم لە بۆ بەشی دووەم لە تەواوکردنی ئەو ئافرەتە ئیماندارە خواناسانەی کەوا لە باشترین و چاکترین ئافرەتان کە یەکێ لەوانە خاتوو مەڕیەمەیە، دایکی عیسا پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ. لە بەشی یەکەم کە زۆر گرنگ بوو کە ئەویش بریتی بوو لە ماڵەبابی خاتوو مەڕیەم، دایکی خاتوو مەڕیەم حەننا و باوکەکەی کە بریتی بوو لە عیمران. ئەوانە بەڕاستی خانەوادە و خێزانێکی زۆر زۆر گەورە بوون. بۆیە خوای گەورە سبحانه وتعالی بەو شۆڕەژنە، بەو ئافرەتە دیندارە خواناسە کە خاتوو مەڕیەمەیە لە تەمەنێکی زۆر بچووک خوای گەورە هەڵی دەبژێری بۆ ئەوی کەەوە ببێتە ئافرەتێک، شاژنێک، هەڵگری یەکێ لە پێغەمبەرانی خوا لە ناو هەناوی ئەو ئافرەتە پەیدا بێتن کە عیسای کوڕی مەڕیەمە سەڵات و سەلامی خوای گەورەی لەسەر بێ. لە هەفتەی ڕابردوو باسی باپیرانی عیسا پێغەمبەرمان کرد، باسی ماڵە و ماڵە بابی خاتوو مەڕیەمان کرد. ئەوڕۆ دەچینە ناو ناوەڕۆکی باسی خاتوو مەڕیەمە سەلامی خوای گەورەی لەسەر بیتن. دوای ئەوەی باسمان کرد کە گوتمان خوای گەورە سبحانه وتعالی بنەماڵەی عیمران یەکێ لەو بنەماڵەی بوو خوای گەورە هەڵی بژاردن. خوای گەورە فەرمووی إن الله اصطفى آدم وإبراهيم وآل إبراهيم وآل عمران على العالمين. خوای گەورە ئەو بنەماڵەی هەڵبژارد کە باشترین بنەماڵەی سەردەمی خۆیان بووە. یەک لەو بنەماڵانە گوتمان ئالی عیمران بووە. ئێستا دێی باسی خاتوو مەڕیەمە دەکەین سەلامی خوای گەورەی لەسەر بی. دوای ئەوەی کە باسمان کرد گوتمان خاتوو مەڕیەمە لە تەمەنێکی بچووک کە نەیدەتوانی بۆ خۆی ژیانی خۆی بەڕێوە ببا، دایک و باوکی وەفات دەکا. کاتێک کە دایک و باوکی وەفات دەکا، کەسێک بەخێوکردن و پەروەردەی ئەو کچۆڵە لە ئەستۆ دەگری کە زەکەریایە، کە ئەو زەکەریایەی کەوا پێغەمبەرێکی خوایە سەلامی خوای گەورە لەسەر بێ، کە خەڵکێکی زۆر زۆر پەرۆشی ئەوەن. ئەو ئافرەتە کە لە بنەماڵەیەکی زۆر زۆر گەورەیە، ئافرەتێکی تایبەتمەندە لە ئەستۆ بگرن لەوەی کەوا کەفالەتی بکەن و بەخێوی بکەن. بەڵام خوای گەورە سبحانه وتعالی وا داوایان لێ دەکا کەوا بە قورعە دەبی ئەو ئافرەتە هەڵبژێرن. ئەو کەسانەی کە داخلی قورعەکەش دەبن کەسی ئاسایی نەبی، ئەو کەسانی خوێندەوانن، ئەو کەسانی قەڵەم بەدەستن، ئەو کەسانن کەوا لە خزمەتی دینی خوا بوونە. یەک لەوانە زەکەریا بووە کە نووسەری تەورات بووە و چەندین خەڵکی کەشە بووە. بەڵام قورعەکە دەردەچیتن لە بۆ زەکەریا کە دەستەبەری ژیانی خاتوو مەڕیەم بکە. خوای گەورە سبحانه وتعالی کە باسی مەڕیەم دەکا لە قورئانی پیرۆز دەفەرموێ وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. خوای گەورە سبحانه وتعالی کە باسی مەڕیەم دەکا بەر لەوەی خاتوو مەڕیەم تاقی بکرێتەوە بەو تاقیکردنەوە سەختەی کەوا لە تەمەنی جاحێڵی ئافرەتێکی ئەو پەڕی شکۆ و شەرمی هەیە، زۆر دیندارە، زۆر خواناسە، زۆر عەرز و ناموسی خۆی پاراستووە وەکو پەڕەی گوڵ، بەڵام تاقیکردنەوەیەک ڕووی تێدەکا کە زۆر زۆر سەختە. ئەویش ئەوەیە بەبێ ئەوەی شووی کردبی ئەو ئافرەتە دووگیان دەبێ. لۆیە خوای گەورە پێش ئەو ئیمتیحانە تاقیکردنەوەیە دەفەرموێ وإذ قالت الملائكة، کاتی خاتوو مەڕیەم لە ناو بەیت المەقدیس بەردەوام و هەمیشە لە خزمەتی ئەو شوێنە پیرۆزەدایە، هەمیشە و بەردەوام عیبادەتی خوا دەکا، خۆی بۆ خوا یەکلا کردەوە. ئالەو کاتەدا خوای گەورە مەلائیکەتێک دەنێری بۆ لای، پێی دەڵێ وإذ قالت الملائكة. لە کاتێکدا مەلائیکەتی خوای گەورە فریشتەیەکی خوای گەورە دێ دێتە لای خاتوو مەڕیەم و پێی دەڵێ یا مەڕیەم ئەی خاتوو مەڕیەمە إن الله اصطفاك ئاگادار بە خوای گەورە سبحانه وتعالى تۆی هەڵبژارد. إن الله اصطفاك خوای گەورە تۆی هەڵبژارد. معنی چی هەڵیبژاردی؟ دەزانن هەڵبژاردن ئەو هەڵبژاردنە ئیستیفایە ئیستیفا یعنی لە چیەوە هاتووە؟ سەفا کەلیمەی سەفا مەسفا یعنی ئەو ئالەتەی کەوا ئەو ئالەتەی کەوا شتی پێتە پاڵێوی. ئێوەی ئافرەتان لە ماڵێ چا پاڵێوتان هەیە، ئەوەی کە چایەکەی تێدەکا دەبی پارزونگەکە چاپاڵێوەکە دابنێ لۆی خڵت و خاڵی چایەکە دەرمان چایەکە نەڕوە. لە ماڵێ پارزونگتان هەیە ئەو شتانەی کەشتی پێ دەپاڵێون، هەموو ئەو شتانە ئەگە سەیر بکەیت تەمەشا بکە پاڵفتەکاریە لۆی شتە ئەو شتەی کە سوودبەخشە، ئەو شتەی کەوا ئەتوو مەبەستە سوودی لێ بینی دەیپاڵیوی. زانە لۆیە خوای گەورەش هەندێک لە عەبد و بەندەکانی خۆ بەو شێوەیە دەپاڵێوی، هەڵیان دەبژێری، گەورەیان دەکا. یا مەڕیەم و ئین اللە اصطفاک، ئەی خاتوو مەڕیەمە ئاگادار بە خوای گەورە تۆی هەڵبژارد لە ناو هەموو ئافرەتانی سەردەمی خۆت، ئەتوو خوای گەورە هەڵی بژاردووی بەوەی کەوا وەطهەرەکی، وە خوای گەورە سبحانه وتعالی پاکت بە پاچی ڕات دەگری. مطهر واتە تۆ بە پاچی دەمینەیەوە. معنی چێ بە پاچی دەبینەیەوە؟ واتە تۆ کەسێک دەبی لە عەقیدە و بیر و باوەڕت بە دوور دەبی لە شرک لە کوفر، خوای گەورە دەتپارێزی بۆی کەوا بتانی ئەو پەیامەی کە خوای گەورە دەخاتە سەر ئەستۆی تۆ دەخاتە ئەستۆی تۆ بتانی هەلی بگری. هیچ کەسێک ناتانی پەیامی خوا هەر بگری ئیلا کەسە پاکەکان نەبی. لۆیە پێغەمبەرانی خوا خوای گەورە هەڵیان دەبژێری و خوای گەورە عیسمەتیان دەداتێ. زان عیسمەتیە واتە پارێزراو دەبن لە هەموو کەم و کوریەک، لە هەموو عەیبەک، لە هەموو کوفرەک، لە هەموو شیرکەک، لەو کاتەی کە لە دایک دەبن هەتا ئەو کاتەی دەستنەوە خزمەت خوای گەورە سبحانه وتعالی. خاتوو مەریەمەش ئەو ئافرەتەیە خوای گەورە سبحانه وتعالی دەفەرمێ ئیستەفاکی، خوای گەورە هەڵت دەبژێری، وەطهەرەکی و بە پاکت ڕادەگری و بە پاکت کەسێک دەبی لە ئافرەتە پاکەکان، لە هەموو عەیب و عارێک، لە هەموو کەف و کەم و کورتیەک، لە بابەتی عەقیدە، لە هەموو بابەتەکان ئەتوو ئافرەتێکی پاک دەبی، هیچ کەسێک ناتوانی تۆمەتت لە بۆ دروست بکاتن. ئەگەر هەر تۆمەتێک ئاڕاستەت بکرێ ئیلا خوای گەورە پوچەڵی دەکاتەوە. ها واصطفاکی علی نساء العالمین. ها خوای گەورە جارێکی تر سبحانه وتعالی دووبارە دەکاتەوە إن الله اصطفاک. ئەو ئیستیفایە زانایانی مفسر دەفەرموون جیایە لەگەر ئەو ئیستیفای دوایی واصطفاک علی نساء العالمین. ئیستیفای یەکەم هەڵبژاردنی خاتوو مەڕیەم لۆ ئەو پەیامەی ئەو کاتی کەوا دەبێتە دایکی عیسا پێغەمبەر. بەڵام ئەوە هەر ئەوەندە نییە، هەتا ڕۆژی قیامەتێ خاتوو مەڕیەم یەکێکە لە چوار هەرە ئافرەتە گەورەکان کە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم کەمول من الرجال کثیر، لە پیاوان زۆر پیاوی گەورە هەڵک هەڵکەوت، زۆر کەس لە پیاوان بوون بە پێغەمبەر، بوون بە پیاوانی گەورە، بوون بە قادە و سادە، بەڵام لە ناو ئافرەتان دەفەرمێ ولم يكمل من النساء إلا أربع، پێنەگەیشتن لە ناو ئافرەتان جگە لە چوار ئافرەت نەبیتن. ئەو چوار ئافرەتە ئاسیای کچی مزاحیمی خێزانی فیرعەون، خاتوو مەڕیەمە و خاتوو خەدیجەی خێزانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەر فاتیمەی کچی پێغەمبەری خوا بووە. ئەو چوارە کەسانی زۆر زۆر گەورە بوونە. لۆیە إن الله اصطفاك ئەو ئیستیفای خاص بووە. واصطفاك على نساء العالمین حتا ڕۆژی قیامەتێ ئەتوو ئافرەتێکی هەڵبژێردراو دەبی، گەورە دەبی، بەڕێز دەبی هەتا ڕۆژی قیامەت. طبعا لێرەدا و ئاەتە تەمەشا بکە، معجزەیەکی زۆر گەورەی تێدا. کاتی خۆی کە خاتوو مەڕیەم بوختانیان داپاڵ بە ئافرەتێکی داوێن پیسیان دانە کاتێک کە منداڵێکی مەلۆتکەی هیناوە، چێ هاتە جواب؟ خوای گەورە معجزەیەکی ڕەخسان. کە منداڵێکی مەلۆتکە کە عیسای کوڕیتی دێتە گۆ و قسە دەکا و پاک و بەڕائەتی خاتوو مەریەمە دەسەلمێنیتن. بەڵام خوای گەورە سبحانە وتعالی عالم الغیب والشهادەیە، دەزانی هەتا ڕۆژی قیامەتی خەڵکێک هەیە بە ناپاکی شتی خراپ دەدەنە پاڵ خاتوو مەڕیەم. لۆیە خوای گەورە دەفەرمی ئەی مەڕیەم نەک ئێمە بەڕائەتت لێ دەکەین و هەڵت دەبژێرین و بە گەورە دادەنێین لۆ سەردەمێک کە سەردەمی خۆیتی، هەتا ڕۆژی قیامەتێ ئێمە بە پاکت ڕادەگرین، هەر کەسێک بوختانت پێ بکا ئێمە ڕەدی دەدەینەوە. لۆیە لە قورئانی پیرۆز، لە شەریعەتی ئیسلام، لە دینی ئێمەی موسڵمان خاتوو مەڕیەم زۆر گەورەیە، سوڕەتێکی بەناو کراوە. ئەوانەی کەوا جوولەکەکان دەیانگۆ خاتوو مەڕیەم زینای کردیە، حەتتا مەسیحیەکان کە خۆیان بە ساحێبی خاتوو مەریەم دەزانن دەرن خاتوو مەریەم زینای کردە لەگەر کەسێک کە ناوی یوسفی نەجارە، نعوذ بالله. ئێمەی ئەهلی سوننە، ئێمەی موسڵمان، ئێمەی ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم دەڵێین خاتوو مەریەم پاکە، بە موعجیزە ئاسایی خوای گەورە کوڕێکی پێدا کە عیسای علیه السلام. تخوا حەیف نییە، تخوا عەیب نییە کەسێک پێی وابی عیسا خوایە، نعوذ بالله، وەکو ئەو گاورانە، بەڵام پێیان وایە دایکی خوایەکەیان زینای کردیە، نعوذ بالله. ئەو عەقیدە فاسیدە. بزانە ئینسان ئەگەر لە ئیسلام دەرچی، ئەگەر لەو دینی خوایە لە قورئان و سوننەت دەرچی، سبحان اللە چ عەقڵ و چ بیر و بۆچونێکی بەتاڵ و پڕوپوچ و پیسی دەکەوتە ناو بێ مێشک و خەیاڵی. خوا پەنامان بدا. ئەوە نیعمەتی خوای گەورەی خوای گەورە لەگەڵ ئێمەی کردووە. بۆیە خوشکە بەڕێزەکان، ئینجا خوای گەورە جارێیش تر قسە لەگەر خاتوو مەڕیەم دەکاتەوە و ئەو مەلائیکەتە پێی دەڵێ کەواتە ئەی مەڕیەم خوای گەورە ئەو ڕێزەی لێنای، هەڵی بژاردی، بە پاکی ڕاگرتی هەتا ڕۆژی قیامەت یەکێکی لە ئافرەتە ناودار و هەرە گەورەکان و هەڵبژێردراوەکان، کەواتە لۆیە یا مەڕیەم و اقنتی لربک، ئەی خاتوو مەڕیەم هەمیشە و بەردەوام ملکەچ بە لۆ ئەمر و فەرمانی خوا. کەلیمەی قنوت یەعنی ملکەچ بوون لە بۆ ئەمر و فەرمانی خوای گەورە، واتە ملکەچ بوون بە دڵ، هەر ئەمر و فەرمانێکی خوا بێ ئەتوو ملکەچ بی لە بۆ ئەمر و فەرمانی خوا، ملکەچ بوون بە ئەندامەکانی لەشت، یەعنی خوای گەورە هەر شتێکی تەقدیر کرد لە بۆ تو ملکەچ بی و ڕازی بی پێی، و هەر داواکاریە خوای گەورە داوامان لێ بکا دەبی ملمان لە مووی باریکتر بی، دەبی ئەمر و فرمانی خوای گەورە لەسە سەر بی، دەبی جێبەجێی بکەی. ئەوەیە کەلیمەی ئوقنوتی. قنوت واتە ئەو پەڕی ملکەچبوونی دڵ لەگەر ئەندامەکانی لەش، ئەو قنوتە، ئەوە قنوتە. یا مەڕیم اقنتی لربک، قنوت و ملکەچیەکەش تەنها لە بۆ زاتی اللە بێ. اقنتی لرب اقنتی لربک واسجدی وارکعی، بزانە مع الراکعین. ئەی خاتوو مەڕیم هەمیشە و بەردەوام ڕکوع و سەجدە ببە، سەجدە بە سەجدە لۆیە پێش خرایە، عادەتەن ڕکوعە ئەوجە سەجدەیە، بەڵام بۆیە سەجدە پێش خراوە لەبەر شەڕەفەکەی، لەبەر گەورەیی، اقرب ما یکون العبد من ربه وهو ساجد، نزیکترین کات بەندە لە خوای نزیک بی ئەو کاتەیە کە لە سەجدەیە، بۆیە دائیمەن وشەی سەجدە لێرە بە پێش ڕکوع خرایە، وارکعی سەجدە و ڕکوع بە لێرە مەقسەدی پێ چیە؟ واتە نوێژ بکە، سەجدە و ڕکوع لەناو نوێژدایە، لۆیە دیارە لە سەردەمی پێشیش هەر نوێژە بووە، بەڵام نوێژ ئەو شێوە نوێژەی مە نەبووە، شێوازێک بووە تایبەت بە خۆیان، وارکعی مع الراکعین، هەمیشە و بەردەوام لەگەڵ کەسە پاکەکان، لەگەڵ کەسە چاکەکان، لەگەڵ ئەوانەی ڕێی ڕاستیان گرتووە، کە ڕووی نوێژە، ڕووی عیبادەتە، ڕێی خواپەرستیە، لە ڕیزی وان بە ئەی خاتوو مەڕیەم. لێرەدا بەڕێزان و خۆشەویستان، لۆیە ئەگەر تەمەشا بکەی ئێمە هەڵبژاردنی ئەو ئافرەتە، هەڵبژاردنی هەر کەسێک وەکو باسمان کرد لۆ گۆتمان لە بۆ سێشتە. یەکەمیشت کەسێک هەڵدەبژێرێ لە دین و لە ئاینی خوای گەورە بۆ ئەوەی کەوا ئەو کەسە کارێکی زۆر قورسی بخرێتە سەر. لۆیە خوای گەورە کاتێک کە پێغەمبەری خاتەم هەڵدەبژێری عەلەیه الصلاة والسلام چی پێ دەفەرمێ؟ ئەی پێغەمبەری خوا لە ئایەتە سەرەتاییەکانی کە دابەزی دەدەدارەبەزی چی پێ دەفەرمێ خوای گەورە؟ ئینا سنلقی علیک قولا ثقیلا. ئەی پێغەمبەری خوا. کاتێک کە ئێمە پەیامی خوای گەورەمان دا بە تو هەڵمان بژاردی ئاگادار بە بەڕاستی ئێمە قورئانێکی زۆر گرانبەها زۆر خاوەن شکۆ زۆر گرنگ و گەورە هاوێشتیتمان سەرشانی تو. بزانە هەموو پێغەمبەرانی خوا کاتێک کە خوا هەڵی بژاردون خوای گەورە سبحانه وتعالی سەرەتا هەڵی بژاردون ئینجا داوای لێکردنە کە ئەمر و پەیامی خوای گەورە جێبەجێ بکەن. خاڵی دووەم ئەو کەسانەی هەڵدەبژێردرێن بۆ پەیامی خوای گەورەیە. هیچ کەسێک ناگاتە ئاستی ئەوەی کەوا هەڵگری پەیامی خوابی ئیلا دەبی بە چار فلتەردا پێ تێپەڕی. یەکەمی شت فلتەری ئیمان، دووەمین شت عەمەلی ساڵح، دەبی ئەو کەسە لۆ خودی خۆی ئیماندار بی، ئینجا ئیمانەکەی ڕەنگ بداتەوە لە هەموو ئەندامەکانی لەشی. ئەوە مەرحەلەی دووەم، قۆناغی دووەم. قۆناغی سێیەم دەستگرتن بە حەق، لەسەر حەق بی، ئەو شتەی حەقە کە بریتیە لە قورئان، لە سوننەت، لە شتە ڕاست و دروستەکان، لەسەر ئەوە بژی، بەرنامە و پەیامی ئەو حەقە بی، لەسەر ئەو حەقە بژی، لە دەست بەو حەقە بگری، ئینجا قۆنا ئەو حەقە بەڕاستی ڕەقە، حەق ڕەقە، لۆیە لەگەڵ ڕەقیاتیەکە تووشی ئیمتیحان دەبی، تووشی ناخۆشی دەبی، تووشی دەربەدەری دەبی، تووشی فەسلکردن، تووشی ناخۆشی، تا تووشی ئەنواع تاقیکردنەوەی خوا دەبی. لۆیە قۆناغی چارەم سەبرگرتنە. هەر خوای گەورە لە سوڕەتی عەسر دەفەرمێ إن والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. ئەو کەسەی بەو چار خاڵە بەو چار قۆناغە ببڕی ئەوە کەسە گەورەکانن، ئەوە ئەوانەن دەتوانن پەیامی خوای گەورە هەڵبگرن، ئەوانە گەیشتنە ئەو ئاستەی کەوا شان بەشانی پەیامەک پێغەمبەران ئافرەتە گەورەکان بتوانن دینی خوای گەورە سبحانه وتعالی لەسەر سەریان بی، لە ناو دڵیان بی، هەمیشە و بەردەوام لە خزمەت دینی خوای گەورە بن. خاڵی سێیەم تاقی هەڵبژاردنی کەسەکان لە بۆ تاقیکردنەوەیە، خوای گەورە تاقیان دەکا بۆ ئەوەی کەوا کەسانی گەورە بی. خاڵی چارەم هەڵبژاردنی کەسەکان بۆ چییە؟ بۆ ئەوەیە هەندێک کەس خوای گەورە هەڵیان دەبژێری بۆ ئەوەی خوای گەورە بە زاتی پیرۆزی خۆی چاودێریان بکا، بۆ ئەوەی خوای گەورە لەژێر چاودێری ڕەحمەتی خوای گەورە بن. خوای گەورە دەفەرموێ فإنك بأعيننا، ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هیچ گومانت نەبێ، بەبێ گومان ئەتوو لەژێر چاودێری ئێمەی. بزانە فإنك بأعيننا، کەواتە ئەو کەسێک کە خوا هەڵی دەبژێری لەژێر چاودێری خوای گەورە چێ دەگاتە ئەو ئاستە، ئەوەی ئەو چار قۆناغەی کە باسمان کرد ببڕیتن. ئینجا بەڕێزان و خۆشەویستان خاتوو مەریەمە لەو لە ناو ناز و نیعمەتێکی زۆر زۆر گەورە دەبی، لۆیە ئەو پەڕی شکرانە بژێری خوای گەورە دەکا بەو شێوەی کە باسمان کرد کاتێکەوە عیبادەتی خوا دەکا هەمیشە و بەردەوام. بۆیە ئەو ئافرەتە دەگاتە ئەو ئاستەی کەوا خوای گەورە سبحانه وتعالی هەڵی بژێری بۆ ئەوەی کە ببێتە دایکێک، ببێتە دایکێک، دایکی عیسا پێغەمبەر. ئەو کاتە نزیک دەبتەوە کە خاتوو مەریەم ئەو مەهام و ئەو ئەرکەی کە خوای گەورە مەبەستیەتی بیخاتە سەری جێبەجێ بکرێتن. ئەویش چییە؟ ئەویش ئەوەیە کەوا خاتوو مەریەم سەلامی خوای گەورەی لەسەر بی کەوا کاتی ئەوە دێتن دووگیان بی بە منداڵێک، بەڵام ئەو منداڵە چێیە؟ کەسێکی ئاسایی نییە، لەدایک بوونەکەی ئاسایی نییە، لەدایک بوونێکی معجزەیە، هەروەکو گەڕانەوە و بەرزبوونەوەی بۆ ئاسمانیشی عیسا پێغەمبەر ئەویش معجزەیە. لۆیە زان تەمەشا بکە خوشکانی بەڕێز، خوای گەورە سبحانه وتعالی دەفەرمێ وجعلنا ابن مریم وامه آیە، ئێمە عیسای کوڕی مەڕیەم و دایکیشی کە خاتوو مەڕیەمە هەردووکیان ئایا ئەوانە معجزەن بە شێوازێکی زۆر سەرسوڕهێنەر ئەوانە لەدایک بوونە. هەم خاتوو مەڕیەم لەدایک بوونەکەی شێوازێکی زۆر سەرسوڕهێنەر وەکو باسمان کرد، هەم ئەو منداڵەی کە لەدایکی لە خاتوو مەڕیەمە دەبێ بەبێ باوک، هیچ باوکی نییە، ئەویش معجزەیە و جێگای سەرسوڕمان و تێڕامانە لە بۆ ئینسانەکە. گەورەترین موعجیزە لەسەر ڕووی زەوی ڕووی دابیتن لە لەو کاتێک کە باوکە ئادەم لە دایک بووە هەتا دەگەت ڕۆژی قیامەتێ شتێکی وا دووبارە نابتەوە جارێکی تر، ئەویش ئەوەیە کاتێک کەوا عیسا پێغەمبەر منداڵێکە لە دایک دەبێت بەبێ باوک. لۆیە لە دایک بوون و چیڕۆک و بەسەرهاتەکەی خوای گەورە سبحانە وتعالی لە سوڕەتی مەڕیەم زۆر بە وردی باسی ئەو ڕووداوەمان لۆ دەکا کە بەڕاستی شیفای دڵی هەموو ئینسانێکی بە ئینسافە ئەگەر بیەوێ تێبگا لە عیسا لە دایکی عیسا بەڕاستی ئەو ئاەتانە بەسە. لۆیە خوشکە بەڕێزەکان بەڕاستی ئەوەی کە زۆر زۆر گرنگە وەکو باسمان کرد ئینسان ئەگەر دوور کەوتەوە لە پەیامی خوا ئا وەکو گاورەکان وەکو مەسیحیەکان گەورەترین ناحەقی دەکەن بەرامبەر بەخوا بەرامبەر بە عیسا و خاتوو مەریەم و بەرامبەر خودی خۆشیان کە خۆیان تووشی شرک کردیان دەڵێن سێ خوا هەیە نعوذ بالله چێ ئەو سێ خوایە بریتە الرب ذاتی الله روح القدس عیسا جبریل ئەوی تیریان عیسا پێغەمبەر نعوذ بالله. لێ ئەو کوفرەکی زۆر گەورەیە کە دەرێن عیسا کوڕی خوایە نعوذ بالله. یعنی سبحان الله خوای گەورە دەشبهێنن بە پیاوێک، بەڵام چ پیاوێک کە هاتیە سەرجێی کردبیتن لە خاتوو مەڕ لەگەڵ خاتوو مەڕیان. بزانە ئەو کوفرە گەورەی، یعنی ئەو ناحەقی، یعنی ئەگەر کەسێک ئەو سیفەتە بداتە پاڵ کەسێکی ئاسایی واللهی بێزی لێ دەبتەوە. چۆن دەبی خوای گەورە سبحانه وتعالی سەرجێی بکە لەگەر ئافرەتێک؟ خوای گەورە چۆن پێویستی بەو کارەیە؟ بۆیە خوای گەورە ڕەدێکی زۆر توندیان دەداتەوە. طبعا لێرە بەسەراتەکە بەو شێوەیە کە خوای گەورە سبحانه وتعالی لە سوڕەتی مەڕیەم دەفەرمێ واذكر في الكتاب مريم، ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم اذكر باس بکە لە بۆ ئوممەتەکەت فی الكتاب لەو قورئانە پیرۆزەدا باسی چیان لۆ بکە؟ بەسەرهاتی خاتوو مەڕیەم. واذكر في الكتاب مريم باسی خاتوو مەڕیەمەیان لە بۆ بکە، ئەو ئافرەتە چۆن بوو لە دایک بوونی کوڕەکەی کە عیسایە. اذ انتبذت من اهلها مكانا شرقيا، ئەو ئافرەتەی کەوا انتبذت، کەلیمەی انتبذت واتە دوورکەوتنەوە، کەسێک لە شوێنێکی ئاوەدانی دوور بکەوتەوە لە بە شوێنێکی چۆلەوانی. اذ انتبذت من اهلها واتە تنحت تأخرت ابتعدت عن اهلها، لە دەور کەسە لە کەسە لە ناو کەسە دەوروبەرەکانی خۆی دوور کەتەوە، بەرەو چێن دەرچوو؟ مەکانەن شەرقیە، لە بۆ شوێنێک، ئەو شوێنە شوێنی ڕۆژهەڵاتی بەیت المەقدیس، دیارە شوێنێکی چۆلەوانی بووە، ڕووبارێک بەیونداراتە تێپەڕیە و دار خورما و شتی لێ بووە. لۆیە خاتوو مەڕیەمە خوای گەورە سبحانه وتعالی ئاوا خستیتێ ناو دڵی. طبعا خوای گەورە کە شتێکی بوێ اذا اراد الله شيئا هيأ له اسباب، خوای گەورە هۆکارەکانی بۆ ئاسان دەکا، بۆیە دەخاتە ناو دڵی مەڕیەمە لەو شوێنە قەرەباڵغە بە دوور کەوی بەرەو چێن دەرێ، ئەو شوێنەی کە خوای گەورە باسی دەکا کە ڕۆژهەڵاتی بەیت المەقدیسە. إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا، خاتو مەڕیەم سەلامی خوای گەورەی لەسەر بێ فاتخذت من دونهم هەستا بەربەستێک حیجابە بەربەستێک پەردەیەکی دروست کرد لە نێوان خۆی و ئەو خەڵکەی کەوا لێیان بەدوور کەت. ما تەوان ئەو پەردە معنای وە نیە خۆ پەڕوکە شتێکی دانابی، واتە بە شێوازێک دوور کەتەوە کە چاوی هیچ کەسێکی نەکەوتە سەر، چاوی هیچ کەسێکی نەکەوتە سەر. لۆیە فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا، خوای گەورە بۆیە دوای ئەوەی خاتوو مەڕیەم بە دوور دەکەوی دەستە شوێنێکی چۆلەوانی کەسی لێ دیار نییە، شوێنێکی پەنایە، ئا لەوێن دەرێ خوای گەورە دەفەرمێ فأرسلنا، ئێمە خۆمان خوای گەورە دەفەرمێ إليها ناردمان لۆ لای خاتوو مەڕیەم فأرسلنا إليها روحنا، ئەو جبریل علیه السلام، روحنا مقصدی جبریلە، وەکو خوای لە چەندین شوێنی قورئان کە دەفەرمێ قل نزله روح القدس، واتە ڕوحی پیرۆز. طبعا ئەوە لەقەبی جبریلە علیه السلام لە چەندین شوێنی خوای گەورە کە وەصفی کردیە. جبریل طبعا یەکێکە لە مەلائکەتەکان، مەلائکەت عادەتەن. خوای گەورە سبحانە وتعالی خەلقی کردوون لە نوری خوا خەلق بوونە و ئەو مەلائیکەتە بەڕێزانە ژمارەیان ئەندازەی بڕی ژمارەیان دیار نییە وما يعلم جنود ربك إلا هو. مەلائیکەتەکان خاوەن باڵن وەکو خوای گەورە دەفەرمێ دەفەرمێ لە سوڕەتی فاتر أولي أجنحة مثنى وثلاث ورباع ويزيد في الخلق ما يشاء. دەفەرمێ هەندێک مەلائیکەتی دوو باڵی هەیە، هەیە سێ باڵی هەیە، هەیە چوار باڵی هەیە و هەشە یەزید خوای گەورە لەو مەخلوقەی خۆی کە مەلائیکەتانن چەندین باڵی زیاتریان لە بۆ دەخولقێن و پێی داون. وەکو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ جوبریلم دیت 600 باڵی هەبووە، 600 باڵ. زانا مەلائیکەتانی خوا ناخۆن ناخۆنەوە، مەسائیلی زاوزێ و جووتبوونیان نییە، بۆیە مەلائیکەت زیاد ناکا لە ڕێژەکی دیاری کراوە. مەلائیکەتانی خوا دێنە سەر شەکل و شێوەی زۆر شت، لەو نمونە دێنە سەر شەکل و شێوەی مرۆڤەکان، وەکو زۆر جاران جوبریل کە وەحی لۆ پێغەمبەری خوا هینایە صلی الله علیه وسلم لەسەر شێوەی سەحابەیە کاتێک کە ناوی دەحیەی کەلبی بووە، یان هەندێک لە شێوەی کابرایەکی عەڕەبی دەشتەکی عەڕەب هاتتە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، وەکو ئەو حەدیسەی پرسیاری لە ئیمان و ئیسلام و ئیحسان لە پێغەمبەری خوا دەکا صلی اللە علیە وسلم، لەسەر شێوەی کابرایەکی عەڕەبی دەشتەکی دێتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم کە سەحابەکان نایناسن، وازان کابرایەکی ڕێبوارە هاتیە. وە هەروەها ئەو مەلائیکەتانە خاوەنی هەموو سیفاتێکی جوانن، هەمیشە بە هیچ شێوەیەک بە قەدرای یەک چاو تورکانیش لە ئەمر و فرمانی خوا دەرناچن، هەمیشە و بەردەوام ئەمر و فرمانی خوای گەورە جێبەجێ دەکەن بەبێ ئەوەی ماندی بن بێزار بن. مەلای ئەو مەلائیکە لەو کاتەدا جوبریل فأرسلنا إليها روحنا دەفرمێ ئێمە جوبریلمان نارد لۆ لای خاتوو مەریەم فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سویا کاتێک کە جوبریل دەستە لای خاتوو مەریەم فتمثل لها لەسەر شەکل و شێوەی کەسێک دەستە لای خاتوو مەریەم بەشەڕە وەکو مرۆڤێک وەکو کەسێکی ئاسایی پیاو سەویە کەسێکی پیاوەکی ئاسایی نەک یعنی شتێکی عەجایب و سەر نە هەر وەکو پیاوەکی گەنجێکی جوانی ڕێک پێک دەستە لای خاتوو مەریەم. لۆیە لەو کاتەدا خاتوو مەریەم گەنجێک دەبینی بە تاقی تەنها لەو شوێنە چۆلەوانیە خەیاڵ و فکری وایە ئەوە گەنجەکە دیارە بە دووی داهاتیە نیازی خراپە لەگەڵی بۆیە یەکە و سەرقالت ئینی ئەعوذ بالرحمن منک إن كنت تقیا. قالت خاتوو مەریەم دەڵێ ئینی من پەنا دەگرم بالرحمن بەو خودای خاوەنی سۆز و میهرەبانی و ڕەحمە. ئەهەم بزانە ئەعوذ بالله بەخۆی زۆر دەر ئەمە دەرێ، بەڵام خاتوو مەریەم پەنا دەباتە بەرخوا بە سۆز و میهرەبانی و ڕەحمەتی خوا. دەزانی ڕەحمەتی خوا لە عەبدەکانی زۆر نزیکە، تەنها ڕەحمەتی خوایە بە هانای عەبدەکانی دێ. لۆیە ئەعوذ بالرحمن دەرێ پەنا دەگرم بەو خودای کە خاوەنی سیفەتی سۆز و بەزەیی و میهرەبانیە، کە دەزام عەبدەکانی خۆی نائومێد ناکا. منکە لە تو ئەی کوڕە گەنج، ان کنت تقیا ئەگەر تۆ کەسێکی لە خوا ترسی تەقواداری لێم بە دوور کەوە با تۆمەتی خراپم لۆ دروست نەبی. لۆیە هەم بزانە قال إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك. چ دەڵێ؟ من جبریل دەرێ إنما أنا رسول ربك من نوێنەری پەروەردیگارەکەی تۆ ئەو خودای ڕەحمان. إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا بۆیە خوای گەورە منی ناردووە بۆ لای تۆ لأهب لك بۆی پێت ببەخشم. چت پێ ببەخشم؟ غلاما منداڵێکی زۆر جوان گەنجێک، ها کەلیمەی غلام زەکیە ئەو منداڵە لە ئەو پەڕی پاک و خاوێنی و ڕێک و پێکی و جوانی بیتن لە شەکل و شێوەی لە جسمی لە قیافەی لە ئەخلاق و خوڕەوشتی لە ئەو پڕی پاکی دابیتن. کەلیمەی زەکی زەکات بە دوو مەعنا دێتن، الطهارة والنماء واتە پاک هەمیشە و بەردەوام لە گەشەدا بیتن. عیسا پێغەمبەر عەلەیهی السلام هەتا ڕۆژی قیامەتێ مای بەرەکەت و ڕەحمەتە، سەڵات و سەلامی خوای گەورەی لە بۆ دەنێدرێ لەلایەن کەسە دیندار و ئیماندار و موسڵمانەکان. إن لآب لك غلاما زكيا قالت خاتوو مەڕیمە تەعەجوبی لێ منداڵی چی و عاری چی من کچم شوم نەکردیە لەگە کەس تێکەڵ نەبوویمە چۆن منداڵم دەبێ؟ قالت أنى يكون لي غلام أنى یعنی كيف يكون لي غلام چۆن چۆنی من منداڵم دەبێ و باسی چی دەکەیت؟ ولم يمسسني بشر هیچ کەسێک لەگەرە من هیچ بەشەرەک هیچ مرۆڤێک لم يمسسني کەلیمەی مس لێرە بە مەعنای جیماع دێ واتە لەگەرم کۆ نەبیتەوە. لێرە یان لۆیە دەرێ یەمسەسنی واتە ئەدنا دەستبەرگەوتنی هیچ پیاوێکی بێگانە هیچ پیاوێک دەستی بە من نەکەوتووە چ جای ئەوەی لەگەرم کۆ بیتەوە چۆن من منداڵم دەبی ولم يمسسني بشر و قال قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا. فحم طبعا بەو شێوە ئەو گفتوگۆیە لە نێوان خاتوو مەریەم لەگەر جوبریل دروست دەبیتن. ئینجا خوای گەورە دەفەرمێ فحملته ڕاستەوخۆ دوای ئەو دوو گفتوگۆیە تەوان خاتوو مەریەم لەوێ ڕۆن دەبتەوە ئەو مەلائیکەتی خوایە ئەوە دووجیان دەبیتن. فحملته یەکەو سەر حەملی دەبی دووجیان دەبی. فانتبذت به مكانا قصيا. طبعا لێرەدا چیڕۆکانی قورئان طبیعەتی وایە ورد بە وردی بابەتەکان باز ناکە بەڵکو هەندێک قۆناغەکان دەبڕی بۆ ئەوەی خەڵک تووشی مەلەل و بێزاری نەبی یان زۆر گرنگ نییە ئەتوو وەخت خۆت بە هەندێک شت بکوژی کە جێی سوود و قازاج نییە. لۆیە ڕاستەوخۆ خوای گەورە سبحانه وتعالی باسی ئەو مەرحەلەی ناکا ئایا نۆ مانگ عیسا پێغەمبەر ناوزەگی داچی بووە یاخود هەر ئەو وەختی حەملەکەی دەداتێ و منداڵەکەی دەبی و دەگەڕێتەوە. ئەو دوو ڕیوایەتە تەوان هەیە. لێرەدا بزانە ئێمەی مسلمان وەکو قورئان وەسف دەکا وەکو باسی ئەو ڕووداوەمان لۆ دەکا خوای گەورە سبحانه وتعالی لە قورئانی پیرۆز کە ئەو ڕووداو و بەسەرهاتە ڕووداو و بەسەرهاتێکی زۆر زۆر گرنگە کە وەکو موعجیزەیە موعجیزەیەکی رب العالمینە کە خوای گەورە سبحانه وتعالی لە بۆ خاتوو مەریەم دروستی کردیا هاتە دی. لێرەدا بزانە مەسیحیەکان حتا لە کتابی ئینجیل لە تەورات ئەوان چ دەڵێن؟ دەڵێن خاتوو مەریەم ئافرەتێک بووە لەو شوێنەدا هەستایە لەگەر یوسف نەجارەکە بووە، کابرایەکە بووە گەنجێکی زۆر جوان بووە بە ناوی یوسف نەجار. ئەو یوسف نەجارە لەگەر خاتوو مەریەم بین و علاقەیان هەبووە. دوای ئەوەی بین و علاقەیان دەبی لەگەر یەکتر دەست تێکەر دەکەن. یەعنی ئەوان ڕەئی و بڕوایان وایە جوولەکەکان هەندێک لە مەسیحیەکانیش دەڵێن عیسا منداڵی زینایە نەعوذ بالله خاتوو مەریەم زینای کردیە. بەڵام خوای گەورە لێرە کە بازەکە قال كذلك قال جبریل دەرێ كذلك ئەو بەو شێوەیە ئەوەی کە ئەتوو دەڵێی قال ربك ئەو پەروەردیگاری تووە فەرمانی کردووە هو علی هین ئەو ئەمر و شتەی کەوا لەکن تو زەحمەتە لەکن خوای گەورە هو علی هین لەکن خوای گەورە زۆر زۆر ئاسانە. قال ربك ئەوە پەروەردیگاری تو ئەمر و فەرمانی کردووە وهو علی هین ئەو شتەش لەلای خوای گەورە شتێکی زۆر زۆر سوک و ئاسان و هیچ زەحمەتیەکی تێدا نییە. ولنجعله آیة للناس ئاگدار بە ئەو منداڵی بە تو دەبەخشی دەبێتە موعجیزەیەک للناس نەک لە بۆ بەنی ئیسرائیل نەک لە بۆ تا کۆمەڵە خەڵکێک للناس لە بۆ تێکڕای خەڵکێ تا ڕۆژی قیامەتێ. وەکو باسمان کرد لە ئاەتەکەی قورئان کە خوای گەورە فەرمووی ئاەت و موعجیزانەی خوای گەورەیە ولنجعله آیة للناس ورحمة منا وڕەحمەتەکی ئێمەیە لە بۆ خەڵک دەینێرین بە پێغەمبەر وکان أمرا مقضيا. ئەی خاتوو مەریەم ئەو بڕیارە کۆتایی پێهاتیە خوای گەورە بڕیاری خۆی دایە دەبی تۆ ملکەچ بی. فحملته دوای چۆن وەکو باسمان کرد ڕاستەوخۆ دووجیان دەبی خاتوو مەریەم بە عیسا پێغەمبەر عەلەیه السلام فانتبذت به مكانا قصيا بۆ ئەو کاتێک کەوا دەیوێ منداڵەکەی دابنێ جارێکتر فانتبذت بە دوور دەکەوی بەخۆی و ئەو کۆرپەی ناو زجی ناو ڕەحمی مەکانەن دەڕوا بەلای شوێنێک قەسیە. ها جاری یەکەم فەرمی مەکانەن شەرقیە ئەو جارە قەسیە. کەلیمەی قەسی. واتە زۆر دوور، شوێنێکی زۆر دوور دەگرتە بەر لۆوەی ئەو یەعنی لە کنەوی هەست بە شەرمەزاریەکی زۆر دەکا. خرم کچۆڵێک ئێستا کە منداڵ دووگیان بوومە خەڵک چم پێ دەڵێ، لۆیە زۆر دوور دەڕوا لۆ حاڵی خۆی لەو کاتەدا ئەو منداڵەی ببیتن. فأجاءها المخاض، ئا لەو کاتەدا کە دەستە ئەو شوێنە دوورە، شوێنێکی دەوئاو و شوێنەکە دارخورمای لێیە، لەو شوێنە چۆلەوانیە کە هیچ کەسەکی لەگەڵدا نییە. فأجاءها المخاض، ئا لەو کاتەدا ژانی منداڵ بوون ڕووی تێدەکا. سبحان اللە. فأجاءها، بە ناچاری بە بێ ویستی خۆی، مخاض ژانی منداڵ بوون، ژانی منداڵ بوون چەند زەحمەتە، وەرە کەست لە کن نەبی ئەو هەموو ئێش و ئازار و زەحمەتیە بچێژی چەند ناخۆشە، بەوەی کەسێک دڵت بداتەوە، بەوەی کەسێک هاوکاریت بکات. لۆیە فأجاءها المخاض إلى جذع النخلة، کەلیمەی فأجاءها المخاض واتە ناچاری کرد، ئاوڕ داتۆ کەسێک نییە خۆی بەسەدا بدا، یارمەتی بدا، پشتیوانی بکا، بۆیە ناچار دەبی دەچێتە بن دارخورمایەک، إلى جذع النخلە، دارخورمایەک لقەکانی شۆڕ بوویتەوە، خۆی بەو دارخورمایانە دەگری کە قیچێک شنگ و تاقەت بداتە بەر خۆی. لۆیە قالت یا لیتنی، لۆیە لەو کاتەدا خاتوو مەڕیەم حاڵی خۆی دەبینی ئەوە منداڵەکەوە دووگیان بووە بە منداڵێک کە دەبی حاڵی خۆی هەندە یەعنی خەم دەخوا لەو حالەتە، چونکە لە خەیاڵی ویدا نییە خوای گەورە چۆن دیفاعی لێ دەکا. لۆیە قالت یا لیتنی مت قبل هذا، خۆزگە چەندین ساڵ بەر لە ئێستا ئەمن مردبامە، نەژیابام، کەسێک نەبامایە لەسەر ڕووی ئەو عەردە بژیابامایە. قبل هذا بەر لەوەی، وكنت نسیا منسیا، شتێک بابامایە لەبیر چووبامایەوە، چەند ساڵ لەوە پێشتر بمردبامە خەڵک ئەمنیان لەبیر چووبایە، یان شتێکی بێ قیمەت بامایە، پووشە پەڕپووش و پەڕاشێک، شتێکی زۆر کەم، خەڵک بە چاوێکی کەم سەیری بکردبامایە، لەبیریان بکردبامایە. بزانە فناداها من تحتها، دەفەرمێ بانکێک من تحتها، لێرە کە دەرێ من تحتها من تحتها دەخیندرێتەوە، من تحتها یان من تحتها، لەوێ لەوێن دەڕا دەرێ بانکەرێک دەکرێ، بان کەسێک بانگی دەکا، ئەلا تەحزەنی، ئەی خاتوو مەریەم عاجز مەبە، دڵتەنگ مەبە، ئەرێ تو گومانت بەخوای چییە؟ چۆن دەبی دڵ عاجز بی؟ ئەها ئەوە گەورەترین دڵدانەوەی بۆ هەموو ئینسانێکی ئیماندار، ئەگەر کەتیە ئەو پەڕی ژیانی ناخۆشی و تەنگانە بزانە فریادە ڕەسەکەیە کە زاتی ئەڵڵایە. لۆیە ئەلا تەحزەنی قد جعل ربك تحتك سریا. ئەها سەیر بکە خوای گەورە، تاوان لێرە خوای گەورە شتێکی بەرجەستەیی بەرچاو بە خاتوو مەڕیەم نیشان دا. ئا نابینی خوای گەورە قد جعل ربك، ئەوە خوای گەورەی تووە، تحتك لەژێر تو ئاوەکی ڕۆیشت و سەری، واتە جۆگەلە، جۆگەلە ئاوەک دیارە ئەوەش یەک لە موعجیزەکان بووە، شوێنێکی وشک بووە، هەر لەوێن دەرێ جۆگەلە ئاو هەڵدەقوڵێ لە تەنیشتی دەڕوا، ئەوە یەک لەو نیعمەتانی خوای خوا بە هەوەردێ لەوەندە بێزاری. وهزی إليك بجذع النخلە، ئینجا ئەی خاتوو مەڕیەم ئەو دار خورمایی کەوا لە بنی دانیشتی بیهەژێنە. وهزی، ئەها تەوان دار خورما دەبێت چ دار خورمایەک بێ؟ دەڵێن زانایانی برێن ئەوانەی کە دەڵێن دار خورما کە بە شەتڵ دەچیندرێ، کە شەتڵەکەی ڕەنگە مەتر و نیوە 2 مەتر دەبی، هەتا پێ دەکە 3 ساڵی دەوێ، 3 ساڵ ئەو دار خورمایە ئەو بیدایەت بی. ئەری ئەگە ئەو دار خورمایە چەند ساڵ بی ئەبی دەبێ چەند ئەستور و بەهێز بیتن. ئەو جە خوای گەورە داوا دەکە لە خاتوو مەریەم، ئەی خاتوو مەریەم ئەو دار خورمای لە ژێری دان وهزی إليك، ڕای بچێشە لۆ خۆت بیهەژێنە، بجذع النخلە لقە دار خورماکەی بهەژێنە، تساقط عليك بەسەرتدا دێتە خوارێ، رطبا خورمایەکی تەڕ و پەڕی تازە پێگەیشتوو، جەنیە کە تازە هاتە بەرهەم و پەیدا دەبیتن. تەوان بەجێرێ ئەوەی ئەوانەی کە دەرێن عیسا پێغەمبەر لە مانگی 12 یەک وەکو ئێستا یادی لە یاری بوونی عیسا پێغەمبەرە، ئەوە یەک لە موعجیزانە بووە، یەک لەو موعجیزانە بووە کە عیسا پێغەمبەر عەلەیهی السلام ئەو دار خورمایەش دێتە بەرهەم هەر ئەو وەخت هەر لە بۆ خاتوو مەریەم. ئەوەش دڵدانەوەیش ترە، دڵدانەوەی دووەمە لە بۆ خاتوو مەریەم. یەکەم ڕووبا جۆگەلەیەک ئاوی لۆ پەیدا دەبی، ئینجا. دارخورمایەکە دێتە بەرهەم. ئەوە دوو گەورەترین نیشانەی پشتیوانی خوا لۆ خاتوو مەڕیەم. ئینجا خوای گەورە دەفەرمێ فەکولی لەو خورمایی بخۆ وەشڕەبی ئینجا لە ئاوەکەی بخۆوە وەقەڕی عەینە. ئەوە دوو شت خوای گەورە پێی نیشان دای. خوای گەورە ڕزقی دای، خواردنەوەی دای. ئەوی تر دەبینێ ئەو منداڵەیە، دڵتەنگ مەبە بەو منداڵەی، چاو ڕوون بە بەو منداڵەی، دڵخۆش بە بەو منداڵەی. بزانە ئەوە خو لە تەڕەفی خواوە پێت درایە. چەند مهیمە ئینسان لەگە خوا تێکەڵ بی. چەند جار ئێمە دەگەوینە حالەتی ئاوا دڵتوندی، ڕاستەوخۆ فێنکاتیەک بەسەر هەناومان دادێ، هەست دەکەی خوای گەورە لەگەڵتە. ئەوە ئەو ئیمانەیە، ئەو تەقوایەیە، ئەو ئیستیفایەیە کە خوا بە هانات دێتن. لۆیە فإما ترین من البشر أحدا، ئەی خاتوو مەریەم ئەتوو خەمی ئەوەتە شەرمەزاری خەڵک بی. لۆیە هەر کاتێ فإما ترین، هەر کاتێ کەسەکت بینی من البشر لە مرۆڤەکان، أحدا تەئکید دەکاتەوە خوای گەورە، هەر کەسەک بیتن، ژنە، پیاوە، گەورەیە، گچکەیە، منداڵە، قسەیان لەگەر مەکە. هەر قسەچیان کرد لە دەربارەی ئەو مەلوتکەی باوەشت، فقولی پێیان بڵێ إني نذرت للرحمن صوما، من بەڵێنم داوە بەخوا، نەزر یعنی بەڵێندان بەخوا، وەعدم داوە بەخوا، وەعدی چم داوە؟ صوما. کەلیمەی صوم لە زمانی عەڕەبی بە مەعنا لوغەوییەکەی گشتییەکەی واتە خۆگرتن و گرتنەوە لە هەر بابەتێ، خواردنە، خواردنەوەیە، قسەکردنە، دانەنیشتنە، هەر شتێک ئینسان لە خۆی بگرتەوە ئەوە صومە. حەتتا لە پێش ئیسلامەتی کابرا ئەگەر نانی نەخواردبایە، ئاوی نەخواردبایە، دانەنیشتبایە، نەهاتبایە بەر سێبەرێ، قسەی نەکردبایە، ئەو بە سەوم حسێب بوو. بەڵام کە ئیسلام هات هەموو ئەو جۆرە بە ڕۆژووبوونانەی قەدەغە کرد. پێغەمبەری خوا صلی اللە ڕۆژێ خوتبەی دەخیندەوە، کابرایەک لە دەرەوەی مزگەفتێ لەبەر ڕۆژێ ڕاوەستا بە تاقی تەرێ، خەڵک هەموو لەبەر سێبەرێ بوو. پێغەمبەر فەرمووی ئەوە لۆ دانانیشی ناسە بەر سێبەرەچی؟ وتیان یا رسول اللە ئەوە ناوی ئەبو ئیسرائیلە. ئەو کابرایە نەزری کردیە لەبەر ڕۆژێ بی نەسە بەر سێبەرێ بە پێوە بی دانەنیشی نەخوات و نەخواتەوە. پێغەمبەر فەرمووی بڕۆن ئەمری پێ بکەن با بستە بەر سێبەرێ با دابنیشی، بەڵام ئاو خواردن خواردن و خواردنەوەکەی نەخواتەوە تا ئێوارێ قەی ناکە. ئەوە عیبادەتە. بەڵام چ حیکمەت لەوەی دایە کاکە ئەتوو بە پێوە دەبی و دانانیشی؟ چ حیکمەت لەوەی دایە ناچێ بەر سێبەرێ و یان بە پێوە ڕادەوەستی؟ کەی نێو عیبادەتە؟ خوا ئەو عیبادەتەی ناوێ کە مایەی زەحمەتی بی. لۆیە ئەو سەومەی کە خاتوو مەڕیم واتە قسە مەکە، جوابیان مەدەوە. لۆ کە زمانی تو قەپات بوو خوای گەورە زمانێکی زۆر عەجایبترت لە جیاتی تو بەکار دەینیتن. فلن اکلم الیوم انسیا، هەرگیز بە هیچ شێوەیەک ئەوڕۆ ئەمن لە بۆم نییە قسە لەگەر هیچ کەسێک بکەم. فأتت به قومها، بۆیە لەو کاتەدا خاتوو مەڕیەمە ئەو منداڵەی فأتت به بە منداڵەکەی خۆیەوە، به لەگەڵ عیسا پێغەمبەریتی، قوم قومها چۆ ناو قەومەکەی خۆی، تحمله لەو کاتەدا منداڵەکەی ئاوا لە باوشێ کردیە وەکو دایکەکی زۆر بەسۆز. قالوا یا مریم أن قالوا یا مریم لقد جئت شيئا فریا، ئەی مەڕیەم لقد جئت بەڕاستی کردارێکت کردیە، شيئا فریا، کەلیمەی فری یعنی الکذب الاعظم، گەورەترین درۆ، گەورەترین ناشا کاری خراپ و ناڕاستت کردیە. یا أخت هارون، ئەی خوشکی هارون. لێرە أخت هارون هەندێک دەڵێن برایەکی هەبووە زۆر صالح بووە، هەندێکیش دەرێن یا أخت هارون یعنی ئەتوو ئەی خاتوو مەڕیەم هەندە ئافرەتەکی گەورە و دیندار و خوانا سەیرمان دەکردی، ئەتوومان هینابووە ڕیزی خوشکی هاڕوونی موسای، کو ئەو ئیشە خراپەت کرد؟ ما كان أبوك امرأ سوء، بابی تو پیاوەکی خراپ نەبوو، عیمڕان پیاوەکی گەورە ناودار، کو سەری بابی خۆ شۆڕ کرد؟ ها بەو مەعنای وما كانت أمك بغيا، داکت ئەو ئافرەتە صالحە دیندارە خاتوو حەننا نەزری کرد ئەتوو بی، ئەتوش ئاوا شەرمە ئەو شەرمەزاری تێنایتەوە بەر سەر ماڵی باوانت. فأشارت إليه، خاتوو مەڕیەم دەزانی کاتێک کە خوای گەورە ئەمری پێکردی قسە نەکا. لۆیە ئیشاڕەتی لۆ منداڵەکەی کرد فەرمووی لەوەی بپرسن. تەوان قسەش ناکە ها. فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا. هەموو بە یەک دەنگ وتیان كيف نكلم، چۆن ئێمە قسە لەگە منداڵێک بکەین؟ من كان في المهد، منداڵێک کە هێشتا ناو لانکە، لە ناو بێشکەیە، لە باوشی داچیتی، صبيا، منداڵێکی کوڕی گچکۆکە. قال إني عبد الله. لەو کاتەدا لە هیکەوە یەکەوسر منداڵەکە بە جواب هات وتی إني عبد الله، ئەمن بەندەی خوا. یعنی ئەی ئەو کەسانی کە دەڵێن، ئەی ئەو کەسانی کە دەڵێن عیسا خوایە، عیسا پێغەمبەر خودی خۆی دەڵێ إني عبد الله، ئەمن بەندەی خوا. آتاني الكتاب، خوای گەورە ڕۆژێک دادێ کتێبێکی ئاسمانی پێدەبەخشی کە ئینجیلە. وجعلني نبيا، من دەگێڕی بە پێغەمبەر. وجعلني مباركا أينما كنت، خوای گەورە بە پیرۆزم دادەنێ، قسەکانم بەرەکەتدا دەبی، پڕ لە ڕەحمەت دەبی، مای سۆز و میهرەبانی خوا دەبی. أينما كنت، لە هەر شوێنێک بم ئیلا قسەی من جێی خۆی دەگری. وأوصاني بالصلاة، خوای گەورە ئامۆژگاری بە من کردیەکەوە نوێژەکان بکەم. والزكاة، زەکاتی ماڵی خوا بدەم. ما دمت حيا، ئەوەندە ژیانی کە لە دنیادا دەبم هەموو ئەو ئەمر و فەرمانانی خوای گەورە پێمی کردی و ئەمیش جێبەجێی دەکەم. وبرا بوالدتي، و دەبمە کەسێکی زۆر چاکەکار. بوالدتي لەگە دایکم، ناری بوالدەی، چونکە باوکی نییە بەس داکم، چونکە بەس دایکی هەیە. ولم يجعلني جبارا شقيا، خوای گەورە من وا لێ ناکە ببمە کەسێکی سەرسەختی ستەمکاری زۆر زۆر کەللە شەقی خراپ، کەوا ڕەحم و سۆز و بەزەیم نەبی لەگە دایک. زانایان دەفەرموون هەر کەسە خراپەکار بی لەگە دایکی ئەوە جبارا شقیە، هەم بەدبەختە هەم ستەمکارە. خوا پەنامان بێ یا ربی. والسلام علی، سەلامی خوا هەمیشە و بەردەوام لەسەر من دەبی. يوم ولدت، لەو ڕۆژێک کە لەدایک بوو. طبعا والسلام علی يوم ولدت معنای چیە؟ یعنی من بە سەلامەتی لەدایک بوو. لەو کاتەدا کە کەسێک بەو معجزە ئاساییە لەدایک بی دەبایە کەسێکی ئاسایی نەبم ئەمن، بەڵام ئەوە سەلامەتی خوایە لەسەر من کە خوای گەورە لەو کاتەی لەدایک دەبم. عادەتەن ئافرەت جار و یەک کۆمەرە دەستی بە چەند ملیۆن عملیاتی دەکات، وایە یەک کۆمەر پسپۆڕی دکتۆری زۆر پسپۆڕی شارەزا لەسەری دەبی. زۆر جار ئەو جا یان منداڵەکە سەقەت دەبی، یان منداڵەکە دەمری، یان ئافرەتەکە لەبن عملیات دەرناچی. بەڵام ئەمن لەو کەسانم لەو کاتێ لە دایک دەبم خوای گەورە سەلامەتی خۆی بە قسمەت من دەکات. ويوم أموت، ولەو ڕۆژێک کە دەمرم. تەوان لێرە أموت مەقسەدی یان مەوت لێرە مەقسەدی بەرزکردنەوەیە، یان ئەو ڕۆژەی عیسا پێغەمبەر کە پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله عليه وسلم، وەکو خوای گەورە دەفەرمێ وإن من أم وإن منكم وإن منهم لإلا ليؤمنن به قبل موتي. لە ڕۆژی قیامەتێ پێش هاتنی ڕێک لە نیشانە گەورەکانی ڕۆژی قیامەتێ دابەزینی عیسا پێغەمبەرە لەسەر زەوی، ئینجا خەڵک ئیمانی پێدەینتن. ويوم أبعث حيا، ولو ڕۆژێک کە زندی دەبمەوە سەلامی خوای گەورە لەسەر منە. ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون، ئەوەش عیسای کوڕی مەریەمە. کە ئەمە باسی عیسای کوڕی مەریەممان کرد لێرە مەبەست لێرە گەورەی داچشتی. ئەگەر بەڕاستی ئەو شۆڕەژنە ئەو ئافرەتە مەردە خواناسە نەبا بەڕاستی منداڵێکی ئاوە نەدەبوو. ئەوە گەورەی خاتوو مەریەمە. لۆیە ناچار بووین تۆزەکیش باسی عیسا پێغەمبەر بکەین. والسلام علی يوم ولدت، واتە کاتێک کە تۆمەتی زیناندا پاڵ من، بەڵام خوای گەورە منی سەلامەت کرد. وەلەو ڕۆژێک کە دەمرم واتە خوای گەورە منی سەلامەت کرد، نەیان پاڵی جوولەکەکان ئەمن سەڵب بکەن لە سێدارەم بدەن. ويوم يبعث حيا، ئەوەش دەلالەتە لەسەوەی کە عیسا پێغەمبەر عەلەیهی السلام خوای گەورە وەکو معجزە لایق بوو، بە معجزەش دەگەڕێتەوە سەر دنیای و دەمریتن. بەو شێوەی هاتینە کۆتایی باسکردنی خاتوو مەریەم سەلامی خوای گەورەی لەسەر بێ، کە بەڕاستی ئەو ئافرەتە یەکێکە لەو ئافرەتانەی کە خوای گەورە سبحانه وتعالی هەڵی بژارد بە گەورەیی، و لە ناو ئێمەی مسلمانانیش یەکێکە لەو چوار ئافرەتە گەورانە. ئومێدەواری ئەو ئافرەتە ببێتە قدوە ڕێنیشاندەر و مامۆستا و چاوساغ لە بۆ هەموو لایەکمان. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله. وصحبه اجمعین.